ئێوە ئەتوانن شعرمان دەربەدەرکەن، گوڵدانەکانی چیرۆکمان ورد و خاشکەن، ماڵەکانمان بدەن بە کۆری دووکەڵ و دەبا بەداو بە کۆمەڵ بیانجۆزنەوە. چێ نایزانێ ئێوە ئەتوانن ئازارمان لە پێکەنینی خۆتانە بتێننەوە. ئەتوانن و ئەتوانن و ئەتوانن، بەڵام ئەوەی لە خەونی گورگەبۆرەکەی یەکەمەوە نەهاتە دی و ناژیەتە دی، ئەوەی هەرگیز پێتان ناکرێ سرینەوەی ئازادیە. لە ڕۆحمانە کوشتنی عشقی ئەبەدی دارووبەردە، لە ناخمانە ڕامارینی خۆشەویستی دیار بەکر و کەرکووکە، لە دڵمانە کۆتایی ئێمە کاتێکە کە کۆتایی هەناسەهات. ئەوەی ئایە و نابێ بەنا کوژانەوەی ئایندەیە لە چاوی یەک بە یەکمانە.